نووسەری ئەمریکایی ولیەم پۆرکەی دەڵێت سەما بکە وەک ئەوەی کەس لێت ناڕوانێت، خۆشەویستی بکە وەک ئەوەی هەرگیز شکست ناهێنیت، گۆرانی بڵێ وەک ئەوەی کەس ئاگای لێ نییە، بژی وەک ئەوەی لەم بەهەشتی سەرزەمینەدا بیت، بە کۆمەڵێک خەون و حەسرەتی گەورەوە گیتارەکەی ئەدا بە شانیدا و کۆچ دەکات و دەڕژێتە نێو نەهامەتی و سەختیەکانی تاراوگەوە، بەڵام شەبەنگی خەونە دێرینەکەی دەگرێتەوە. موزیکژەن و ئەکادیمیست بڵند مەهدی میوانی زایەڵەیە. بڵند ئەم کاتت باش. ئەم کاتت باش ئاسوجان. زۆر سپاس دەکەم بڵند شتێکی زۆر جوانم بیرکەوتەوە هەڵبەت لە سەروەختی شەڕی ناوخۆدا لە هەرێمی کوردستان لە سەروەختی ئەو نەهامەتیە گەورەیە کە خەڵک سەرقاڵی برسێتی و نەهامەتی و شەڕ بوون بەڵام تۆ سەرقاڵی دروستکردنی ستۆدیۆیەک بووی لە ماڵەکەی خۆتا. ڕاستە ئەو کاتە ئیترەوە بوو کە یەکتریشمان ناسی و سەرنجمە تۆ هۆنراوەتە نووسی و تۆ خەریکی بەدواداچوون بوویت و خەریکی لێکۆڵینەوە بووی کە پێڵن anthropologist ئێمەش خەریکی میوزیک بووین ئەجا کاتێک بوو هەستم کرد زۆر زۆر گونجاو بوو سەر ڕای هەموو بارودۆخە تاریکەکان بەڵام زۆر گونجاو بوو لەبەرەوەی پێش هەموو شتێ ئەم تەکنەلۆژیا تازەیە نەبوو تاوەکو هەموو کەسێک پێوەی سەرقاڵ بوو لە لایەکی ترەوە بارودۆخەکە ئەوەنە گونجاو بوو بۆ ئەوەی کاتمان هەبێت لەو شتە داهێنەرانانەیە بەکاری بێنین ئیتر ئەگەر بیرە بێ چەند هۆنراوەیەکی تۆشمان تۆمار کرد من میوزیک مەژەن تۆ خوێندەوە چەند ڕۆژێکی خۆش بوو چەند کاتێکی خۆش بوو کاتانە بەڵێ بەڵێ بڵند ماوەیەکی پێنەچوو تۆ گیتارەکەت دا بەشانتدا و کۆچت کرد بەرەو خۆراوا زۆرم پێخۆشە ئەو چیرۆکە خۆت بۆ مام گێڕیتەوە ئەو گیتارەت چی بەسەر هات دوای ئەو ماوە کەمە کە بەکار کە بەکارمانێنا بەیەکەوە و چەند شتێکمان تۆمار کرد و چەند ماوەی زۆر زۆر کەم بوو ئیتر ئەوە بوو پێویستی کرد کە شوێن بەجێ بێڵم ئیتر ئەو بوو گیتارەکەمە بەشانما و ڕۆشتم لە ڕووداوێکە گیتارەکەم دیار نەما ئیتر بێگومان بێتاقەت بووم بەڵام هەر کۆڵم نەیە ئیترەوە بوو جارێکتر لە شوێنە گیرسامەوە و ئیتر چیرۆکەکە بە کورتی بگێڕمەوە دوای ماوەیەکی زۆر زۆر کە گەیشتمە یۆنا لەوێ کرێکاریم کرد گیتارێکم کڕی بە هەمان شێوە دەستم کردەوە بۆ گیتار ژەندن ویتر بەردەوام بووم بەرەو ئیتالیا و بەرەو فەرەنسا و دوایی کە لە ئیتر لە فەرەنسا پێشوی بگەمە بەریتانیا لەوێ گیتارەکەم بەجێهێشت گەیشتمە ئێرە بەریتانیا ئیتر ماوەیەکی تر دەستم کردەوە بە ئیشکردن و گیتارێکی تازم کڕیەوە. بەڵێ ئەمێ باسی ئەوم بۆ بکەی گیتارەکەت بۆ جارێکی تر بەجێهێشت وابزانم سەختی ڕۆشتنی تۆ بوو بەرەو فەڕەنسا. گیتارەکەم لەبەرەوەی لەو ڕێی نەهامەتیە کە تۆ هیچ شتێکی یاسایی پێ نییە پێ گەشتی پێ بکەیت و بڕۆیت و بە یاسایی ناتوانانی هاتوچۆ بکەیت لەبەرەوە من باوەشم کردبوو لە ژێر لۆریەکە باوەشم کردبوو بە ئەکسلەکە لەبەرەوە توانم گیتارەکەم هەڵگرم ئەبوایە بەجێم بهێشتا بەڵێ بەڵێ بڵند بەداخەوە بەڵام گەشتی تا ئەوروپا و بە کۆمەڵێ خەونی گەورەوە بەڵام توانیت دەستگری بە خەونەکانتەوە و لە بواری ئەکادیمیا ئێستاکە بەرەو دکتۆرا ڕۆی زۆرمان پێخۆشە باسی ئەوان بۆ بکەی وازت لە خەونەکەی خۆت نەهێنا و ئێستا هێندەت نەماوە دکتۆراکە تەواو بکەی. زۆر ڕاستە ئیتر کە گەشتمێرە هەستم کرد هەموو شتێک ڕەخساوە دەستم کرد بە خوێندن خۆشببختانە ئێستا لە پلەی کۆتاییام ئیترەوە ماوە کە نووسینەکەم پێشکەشکەم و تر بە هیوام بەم زوانە تۆ یەکێکی لەو کەسانەیە کە بە زووترین کات ئاگادارتەکەمەوە. زۆر سپاس دەکەم بڵند هەڵبەت پێمان خۆشە باسی ئەومان بۆ بکەی دکتۆراکەت نامەی دکتۆراکەت لەسەر چییە؟ توانم بە کورتی پێ بڵم حەز ناکەم زۆر لەسەری بدەم حەزەکەم ئەو کاتە لەسەری بدەم کە تەواوێکم چونکە خۆتە زانی لە کاتی نووسی ناشتەکان هەمیشە گەڵاڵە ئەکەی زانیاری کۆکەیتەوە جای وا هێشتەکان زۆری لێلا ئەبەم زۆری زۆرتری لە بەڵام بەگشتی نووسینەکە لەسەر میوزیک و میدیا و شناس چۆن کاریان لەیەک کردووە و لە پێکهێنانی شناسە بە تایبەتی کاریگەریەکانی چۆن ئەم شتانی لە پشتەوەی میوزیکەوە بەکارێت بۆیە میوزیک بەکاربێنێ بۆی شوناسێک پێک بێنێ چونکە میوزیک هێندە گرنگە لە مێژووی مرۆڤایەتە لە پێش ئاینەوە هەبوو دەنگ لە پێش هەموو زمان بە تایبەتی لە پێش زمانیشەوە هەبووە کە دەنگ بەکار هاتووە ئێستا کە بەردەوام دەنگ بەکارێت بە شێوازێکی تر بەکارێت لە ڕووی ئاینەکان بە شێوازێکی تر میوزیک بەکارێنن لایەنە سیاسەکان و دەسەڵاتە گەورەکان و دەستگا گەورەکانیش میوزیک بە شێوازێکی تر بەکارێن و دەنگ بە شێوازێکی تر بەکارێن لەبەرەوە بایەخێکی زۆر ئاڵۆزی هەیە بۆیە بە زیرەکانە بەکارێت و شناسیش پێکەهێنێت جاری وا هەیە کاریگەری ئەرێنی هەیە و کاریگەری نەرێنی هەیە لەسەر خۆی تر من لەو بابەتانەیە زۆر بەختەوەرە بین نامەی دکتۆراکە تەواوکەی بەسەرکەوت و بڵندگیان زۆر سپاس بۆ کاتی پێت بەخشین بڵند هەر بژین سپاس ئاسۆ گیان زۆر سپاس دەکەم هەر بژین.